زۆر خواردنی شەیە بەخوا زۆر زۆر خۆشە وەڵام بۆ دڵیش خراپە ئەوانەی کە نەخۆشی دڵیان دکتۆر گیان سڵاو لێ بێ خۆت بەخێر بێ چۆنی دکتۆر گیان زۆر بەخێر بێ سەرچاوان. یاخوا بەخێر بێی دکتۆر خواردن ئەڵێ ئەوەنە جوان و تایبەتە دڵم بۆ ئێشێ هەر بەڕاستی هیچ پەیوەندیکی بە دڵەوە هەیە؟ ئەوە ئەمە پەیوەندی پێوە نییە بەڵام خواردنی خراپ دڵی یەشێنێ. دڵ ئێشێنێ بەڵێ بەخێر بێن. واتە خواردنەکەی دڵ ئێشێنێ سەیرکردنەکەی ئاساییە. بەڵێ. خواردنی خراپ چییە دکتۆر کە زیان بە دڵ بگەیەنێ؟ چ خواردنێک خراپە بۆ دڵ؟ وەڵاهی ئێمە ئەوەی کە تەئکید لەسەر ئەکەینەوە خواردنی سورۆکراو لەبەرئەوەی قورس هەرسکردنی قورسە یانی سام fast food انی کە جەنابتان تشریفتان برد بۆ لای دۆنەرە ئەم بابەتانە هەمبەرگرە ئەمە لە ڕووی زانستیەوە ئەم پێکهاتە سروشتانی خۆی لەگەڵ سوورکردنەوە و برژاندن و ئەمانە لە دەست هەیە. ئەوە لەناو ئاوە سوور ئەمە لەناو ئاوە پیشانی لەناو فڕما ئەگینا هیچ ڕۆن یعنی ستایلێکی تازەیە ستایلێکی تازەیە زۆر باشە. هەرە وەڵا لەگەڵ سەڵاتەیە بەس خۆ خەفەتیش هەیە بە دڵ وا نییە دکتۆر؟ لە دوورە دوور بەڵێ دوورە دوور بەڵێ. باشە دکتۆر ئەوە باسی خەفەتی کرد خەفەت هیچ کاریگەریەکی هەیە لەسەر دڵ؟ پێشتر ئەیان وت خەفەت کاریگەری کەمە بەڵام زان بڵێن توێژینەوەیەکی گەورەیان کە دەرکەوت سێیەم هۆکاری نەخۆشیەکانی دڵ بریتیە لە خەفەت و سترێس. باشە دکتۆر تەوەرەکەمان نەخۆشەکانی دڵ و پەیوەست بە مانگی ڕەمەزانەوە بەڵێ. کێن ئەوانەی کە نەخۆشیی دڵیان هەیە و ناتوانن بە ڕۆژوو بن؟ بەڵێ هەنێ حاڵەتمان هەیە ڕاستەکەی مەترسیدارە ئەگەر بێت و بە ڕۆژوو بن. ئەگەر کەسێک بە شێوەی تازەکی گیرانی بۆڕیەکانی خوێنی هەبێ، شەبەکە و باڵۆن، یان فەتح سەدری بۆ کرابێ یان زەرعی دەمارەکانی بۆ کرابێ، ئەمە لە ڕووی زانستیەوە شەش بۆ ینی مانگ و نیوێک بۆ سێ مانگی یەکەم مەترسیدارە بە ڕۆژوو بێت لە خۆتان نەزان لە واتە ئەگەر تازە شەبەکە و باڵۆنی بۆ کرابێ نابێت تا مانگ و نیوێ تا سێ مانگ. سێ مانگ لە دوای سێ مانگەش هەر بێ پزیشکی پسپۆڕەکە بڕیاری لەسەر بات لەبەر چی لەبەرئەوەی زۆر جار هەیە حاڵەتی گیرانی بۆڕیەکەی خوێنی حاڵەتێکی ئاڵۆزە بۆنە زیاتر لە یەک شەبەکە بەکار هاتووە دەماری ڕەئیسی بەکار هاتووە بۆ منە کەسەکە شەبەکە و باڵۆنی بۆ کراوە بەڵام نیشانەی ماوە ئازاری سەرسنگی هەیە تەنگە نەفەسی لەگەڵە لەبەرەوە نابێ بەخۆی بڕیار لای خۆ دەست پێ بکە ئەبێ پزیشکی پسپۆرەکە بریار لەسەر بات ئایا بە ڕۆژوو بێت یان ئەمە حاڵەتێکە حاڵەتێکی تر ئەو کەسانی کە سستی دڵیان هەیە سست بوونەکەیان لە قۆناغی پێشکەوتووە بۆ منە ئێمە شتێکمان هەیە پێوترێ قوتی دڵەکەی بۆ منە 35% کەمترە یان زیاترە ئەگەر لە خوار 35% بێ ئەمە مەترسیدارە بە ڕۆژوو بێ لەبەر وشک بوونەوەکە بێتە هۆی جارێکی تر کۆبوونەوەی ئاو لە سیەکانی، تەنگە نەفەسیەکە، زیاتر هیلاکیەکە، تەئسیر لەسەر گورچیلەکانێکە بەهۆی دڵسست بوونەوەی. ئەم حاڵەتانەش ناتوانن بە ڕۆژوو بن. یان ئەگەر ویستیان بە ڕۆژوو بن ئەبێ لە ژێر ڕێنماییکی تەواودا بن ئینجا بە ڕۆژوو بن. حاڵەتی ترمان هەیە بۆ منە کەسەکە گیرانی بۆڕیەکانی خوێنی زیاتر لە سێ مانگە بەڵام چارەسەرەکەی پابەندبوونە بە کات. ئێمە حەبێکمان هەیە بۆ گیرانی بۆڕیەکانی خوێن کە پێوترێ ticagrelor یان بە ناوی تیجاریەکەی Brilinta 12 سەعات جارێکە ئەگەر بێت و ڕۆژووبوونەکەی زیاتر لە 12 سەعات بێ ئەبێ لەم حاڵەتە سەردانی پزیشکی پسپۆڕەکەی بکات دەرمانەکەی بۆ بگۆڕێ بە دانەیەکی تکە ڕۆژی یەک جارە یان ئۆتە ئەگەر پابەند بێ بەو دەرمانە ناتوانێت بە ڕۆژوو بێت لەبەرەوە چارەسەرەکانیش بەشێکن لە ڕێنماییەکان. جاریش هەیە کەسەکە کارەبای دڵی ناڕێکە یانی زیاتر لە یەک دەرمان بەکارێن بۆ ڕێکخستنی کارەبای دڵەکەی ئەمانەش بە ڕۆژوو بن کاریگەری لاوەکیان ئەبێت لەسەر. چ کاریگەریەکی ئەبێت دکتۆر بۆ نمونە ئەوانەی کە کارەبای دڵیان تەواو نییە بۆ نمونە دڵیان زۆر خێرا لێ ئەیا ئەگەر دەرمانەکانیان نەخۆن چ کاریگەریەکی نەرێنیە بێ لەسەر تەندروستی دڵیان ئەو کات؟ ئەمەی کە زۆر باوە لە ناو خەڵکە پێی ئەوترێ AF ناڕێکیە لە کارەبایی دڵ لە گوێچکەلەی چەپی. ئەم حاڵەتە ئەگەر بێت و کۆنترۆڵ نەبێ بە تێپەڕبوونی کات دڵەکەی سستەکە. لەبەرئەوە گرنگە کارەبای دڵەکەی ڕێک بێ بە درێژایی ڕۆژەکە. جار هەیە زیاتر لە چارەسەرێک بەکارێنێ، زیاتر لە یەک جار بەکارێنێ بۆ ڕێکخستنەوەی کارەبای دڵەکەی. ئەمە ئەگەر بێت و بە ڕۆژوو بێت بە بێ ڕێنمایی، کە دڵەکەی سست کرد کاریگەری لەسەر گورچیلەکانیش هەیە. چیە دکتۆر؟ SVT ئەمە جۆرێکە لە تێکچوونی کارەبایی دڵ، درێژخایەن نییە، بەڵام فەترە فەترە بۆ نەخۆش دێت، هەستێکی ناخۆشە لەبەرئەوەی لە پڕێکە دڵەکە ئەگاتە 180 بۆ 200 بۆ 220 لە یەک دەقە، کەسەکە هەستەکە دڵەکەی ئێتە دەرەوە. ئەمە چارەسەرەکەی بریتییە لە کەوی کردن، لە ڕێی قەستەرەوە کەوی ئەکرێت، بەڵام زۆر جار هەیە نەخۆشەکە ئامادە نییە کەوی بکات، پابەند دەبێت بە حەب. ئەبێ دیسان ئەم حەبەش لە مانگی ڕەمەزان بە ڕێک و پێکی بەکاری بێنێ بۆی ئەم حاڵەتەی بۆ نێتەوە. کەوی کردنەکە. نەجاتی هەیە لەو ئیشە؟ نسبەی نەجاحەتی سەتا 95. 95 باش دکتۆر شتێکی تازەم بۆ من تازە بوو تەوان ڕەنگە بۆ ئێوە نا لە قسەکانی جەنابتا بەدی کرد وتت قوەی دڵ. بەڵێ. دڵ لاوازە بێ یان مەسەلەن هەیە دڵی من بە قوتتر بێ لە دڵی تۆ دڵی یەکێکی تر لاواز بێ لە دڵی یەکێکی تر وتت نازانم ئەگەر قوەی دڵەکە لە 30 زیاتر بێ کەمتر بێ شتێکی وات وت ئەو ژمارانە چین؟ بەڵێ دڵ ئێمە لە بەشی لە ڕووی زانستیەوە سستبوونی دڵمان هەیە دوو جۆرمان هەیە جار هەیە قوتی دڵەکەی باشە بەڵام هەر سستبوون حساب ئەگەر بێت و خاوبوونەوەی دڵی ناڕێک بێ بەڵام ئێمەوەی کە گرنگە بەلامانەوە گرژبوون و سستبوونی دڵەکەیە، گرژبوون و گرژبوون تەقەڵوسی دڵەکەیە. ئەمە چەند دەرەجەیەکی هەیە، مەم هەمانە لە سەروی سەتا چلە، هەمانە لە خوار سەتا چلە، بۆ منە 40 بۆ سیە، هەمانە لە 30 کەمترە. تا قوتەکەی کەمتر بێ سستبوونی دڵەکەی زیاترە. پەیوەندی بە لێدانی دڵەوە هەیە؟ قوتی دڵەوە هیچ پەیوەندی نییە. هیچ پەیوەندی پێوە نییە. توانای ئیشکردنی دڵەکەیە. توانای ئیشکردنی دڵەکەیە. ئیتر جار هەیە بۆ منە کەسەکە ئەمەی کە باوترین هۆکارە کە بێتە هۆی سستبوونی دڵەکە بریتییە لە گیرانی بۆڕیەکانی خوێنی دڵ جار هەبینی جەڵتێکی گەورە لێی یاوە دڵەکەی تەواو سست کردووە ئەمە یەکێکە لە هۆکارە باوەکانی جاریش هەیە بۆ ماوەییە بۆ منە بە خێز بە لە بۆ لە خێزانەکەیان گەورەبوون و سستبوونی دڵیان هەیە جار هەیە هۆکارەکەی زمانەی دڵە لەبەرئەوە گرنگە پێش هاتنی مانگی ڕەمەزان بە دوو هەفتە بە مانگێک کەسەکە هەڵسەنگاندنی قوتی دڵەکەی بکات، چارەسەرەکانی پێداچوونەوەی بکات، نیشانەکانی، بۆ نمونە کەسەکە ئایا نیشانەی تەنگە نەفەسی بە شێوەی تازەکی بە هۆی سست بوونی دڵ داخڵی خەستخانە بۆتەوە ئاو لە سیەکانی کۆبۆتەوە ئەمانە هەموو پاکێجێکن ئەبێ پزیشکی پسپۆڕەکە بڕیاری لەسەر زۆر بات. باشە دکتۆر ئەو کەسانەی کە بە ڕاوێژی پزیشکانی وەکو بەڕێزتان نۆرماڵە کە بە ڕۆژوو بن لە کاتی بە ڕۆژوو گرتنەکەیان چ نیشانەیەک لە کەسەکانا دەرکەوێت کە ئەبێ یەکسەر ڕۆژووکەیان بشکێنن کە هەستیان بە چی کرد؟ ئەمەی کە گرنگە بۆ منە سنگە کوژەکەی بۆ بێتەوە هەر کاتێک سنگە کوژەکەی بۆ بێتەوە مەترسیدارە بەردەوام بێ لە بەڕۆژوو بوونەکەی لەبەرئەوەی سنگە کوژە بوون یەنی هەر کاتێک سنگە کوژەی بۆ هات یانی گرفتێک هەیە لە بۆڕیەکانی خوێن کە خۆی هەستی پێ نەکردووە بەهۆی وشک بوونەوە هەستی پێکرد لەبەرئەوەی ڕەمەزان بریتیە لە وشک بوونەوە ئەمە حاڵەتێکە ئەبێ ڕۆژوەکەی بشکێنێ و سەردانی پزیشکی پسپۆڕەکەی بکات حاڵەتێکی ترمان هەیە بەرزبوونەوەی فشاری خوێن باش. لە رووی زانستیەوە هەر کاتێک لە 18 بە دەی 18 بە یانزەی خەڵک کە 180 بە 110 پێ وترێ لەمە بەرزتر بوو ئەگەر بێت و بە ڕۆژوو بێت کاریگەری لاوەکی لەسەر گورچیلە و مێشکە بێت لەم حاڵەتەش دەبێ بە ڕۆژووەکەی بشکێنێ و سەردانی پزیشک کات بۆی چارەسەرەکەی جارێ تر ڕێکخاتەوە. باشە کاکە دکتۆر خوارد کەم خواردنەوەی ئاو کاریگەری ڕاستەوخۆی بێ لەسەر دڵ؟ مەسەلەی کەم خواردنەوە بەشێکە لە هۆکارەکە، جار هەیە کەسەکە خۆی ئامادە نییە بۆ مانگی ڕەمەزان، بەبێ هیچ هەڵسەنگاندنێک و بەبێ هیچ پشکنینێک داخڵی مانگی ڕەمەزان ئەبێ، ئێستا بۆ منە لەم مانگی ڕەمەزانە هەفتەی پێشوو نەخۆشێکمان بینی پێش ئەوی هەڵسەنگاندن بۆ بکا چەند مانگێک لەوە پێشتر جەڵتەی مێشک لێی یابوو، ئەمجارەش جەڵتەیەکی تر مێشک لێی یابووە، بۆ هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە مەترسی بەدگیرانی بۆڕیەکانی خوێنی بەردەوام هەیە، بەڵام گوێی پێ نایەت. کەسەکە کەسێکی وەرزشوان نییە تا هەست بە نیشانەکانی خۆی بکات. کەسێکی ئاساییە، زۆربەی خۆمان وەک خۆت ئەتان ئەبینین وەرزشکردن بەشێک نییە لە کولتوورەکەمان. لەبەرئەوە ئەبینیت بە بێ پێشەکی داخڵی مانگی ڕەمەزان ئەبێ. وشک بوونەوە بەهۆی بەڕۆژوو نەبوون ئیشەکە خێراتر ئەکات. باشە دکتۆر بە پێچەوانەوە ڕۆژوو گرتن سوودی نییە بۆ دڵ؟ یانی زۆر جار ئەڵێ تۆ بە ڕۆژوو بە، ڕزگارتە بێ لە پەستانی خوێن، ڕزگارتە بێ لە کۆڵسترۆڵی خراپ، ڕزگارتە بێ لە شەکری ناو خوێن، ئەمانە خۆ پێم وابێ دژی دڵیشن وایە؟ ڕۆژوو گرتن بەسوودە بۆ دڵ یان نا؟ بەڵێ ئێمە گەر سوودی وەکو باست کرد ڕۆژوو بوون دەرفەتێکە بۆ ئەوەی ئێمە لایەنی سوودەکەی ئیسفادەی لێ بکەین ئەگەر بێت و بە شێوەیەکی زانستی بێ ڕاستێک زانستی چییە؟ زانستیەکە بۆ منە سەرەتا خواردنی بەربانگ و پارشێوت ئەبێت تەندروست بێت. بۆ منە ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە جیاوازن لەگەڵ خەڵکی ئاسایی ئەبێ خواردنەکانیان تەواو جیاواز بێت. بۆ منە لە خواردنەکانیان هەمەچەشن بێت، میوە و سەوزەی تیا بێت، بەشێکی گرنگ بێت لە خواردنەکەیان. ئەم پڕۆتینەی کە وەریەگرن بریتی بێت لە پڕۆتینی تەندروست کە بریتیە لە پاقلەمەنی، مریشک، ماسی. باشە. ئەم ڕۆنەی کە بەکاری بریتی بێ لە زەیتی زەیتون. ئەگەر بێت و بەو شێوە بەکاری بێنی بۆ من ئەو دانەوێڵەی کە بەکارێنی بۆ منە شۆفان باشترە لە گەنم و جۆکە بۆیان. ئەگەر جۆکەشیان بەکارهێنا پێی وترێ whole grain یانی بە چەڵتوک و بە بێ پاکراوەیی ئامادە کرابێت. ئەم ڕێگەی سوودی لێ ئەبینن. ئەمە کاریگەری کەم ئەبێت لەسەریان لە بەربانگ و پارشێو بە هەمان شێوە خواردنەکەیان تەندروست بێ ئەمە یەک. دووهەمیان دەرفەتێکە ڕەمەزان ئەگەر بە شێوەیەکی زانستی بێت چوار بۆ شەش کیلۆ دائەبەزیت. سێهەمیان ئێمە ئەزانین لە کاتی بە ڕۆژوو بوون کاتێک کە لەش پێویستی بە وزەیە کەسەکە ئامادەی خواردنیش ناخوات ئەم کاتە چەوریە زیایەکانی لەشی بەکارێنێ ئەیگۆڕێ بۆ وزە ئەمەش دەرفەتێکە بۆ ئەوەی کە چەوریە زیان بەخشەکانی بەکاربێنێتەوە بۆ شتی باش لەبەرئەوە کۆلیسترۆڵی باشە بێ زەختی باشە بێ بەڵام ئێمە گرنگەکەمان لە مشکلەکەمان لە چیە مشکلەکەمان لەوەی کەسەکە ئامادە نییە بۆ ڕۆژووی تەندروست دووەمیان بە بێ گوێدانە ڕێنمایی تەندروستی ئەبینی زۆر چارەسەری ئەیوەستێنە بۆ منە کەسەکە حەب بەکارێنی بۆ دابەزینی چەوری. ڕێگەڵێ ئەم مانگەیە قەیچێکە دوای دەست پێ ئەکەمەوە. ئەڵێ من بە ڕۆژووم. هیچ ناخۆم چەوری بۆ بەرزبێتەوە خۆی لە ئەسڵا وا نییە ئەم کەسێک کە گرفتی گیرانی بۆ ڕێکانی خوێنە نەخۆشیەکی درێژخایەنە گیرانی بۆ ڕێکانی خوێنی لە دڵا هەیە لە لە پەلەکان هەیەی لەسەر هەیەی لە شوێنی تر هەیە تەستی پێ نەکردووە لەبەر ئەم حەبە بەردەوام بێ ئەو کەسێک کە فشاری خوێنی هەیە 95 هۆکاریان نییە. هۆکاری بەوە نیە بە ڕۆژوو بێ بە ڕۆژوو نەبێ هەر ئەی بێت لەبەرئەوە ئەبێ پابەند بێ بە چارەسەرەکە بەڵام بۆی هەیە لە مانگی ڕەمەزان لە کاتی بە ڕۆژوو بوون لە جیاتی ئەوەی هەمان جورعە بەکار بێنێ ژەمەکان کەمەکاتەوە ئەگەر زانی زەختەکەی دابەزێ لەبەرئەوە پابەند بوون بە چارەسەرەکان گرنگە نەک بڵێ من ڕۆژوو بە ڕۆژووم هیچ ناخۆم بۆچی حەب بخۆم ئەمە زۆربەی کات گرفتمان بۆ دروست دەکات. باشە دکتۆر وەڵا من کەسی نزیکی خۆم هەیە و بەرزی فشاری خوێنی هەیە و بەڕۆژووشە، پێشتریش ڕاوێژی بە پزیشک نەکردووە، ئەمە تەندروستە ئەم کەسە ئاوا بەم شێوازە بەردەوام بێت لە ڕۆژوو گرتن؟ بەڵێ ئەگەر بێت و بەرزی فشاری خوێن ئەگەر کۆنترۆڵ بێ بەو چارەسەری کە بەکاری ئێنێت ئیتر هیچ گرفتی نییە بۆ بە ڕۆژوو بوون تەنها ئەوە نەبێ هەنێ حەبمان هەیە کەوا میزی زیاتر پێکات لە جیاتی ئەوەی لە کاتی بەربانگ لە کاتی پارشێوا بیخوا کاتەکەی گۆڕێ کاتێ کاتی بەربانگ بۆی بتوانێ ئاو ڕێژەی ئاو و سەوز و میوەیەکی باش بخوات بەڵام ئەگەر بێت و کەسەکە بەس بەرزبوونی فشاری خوێنی هەبێ ئەمە ئاساییە بەو شێوە کۆنترۆڵ ئەبێ و ئەتوانێت داخڵی ئەوە بێت تەنها لە کاتی بەرزبوونەوی فشاری خوێن لە سەرووی 18 بە یانزەوە مەترسیدارە ڕۆژوەکەی بەردەوام بێت ئەبێ لەو کاتە بیشکێنێت ئەگەر نا هیچ گرفتی نابێت بەڵام ئێمە لە ڕووی زانستیەوە هەر کەسێک زەختی توش بێ، شەکرەی توش بێ، چەوری هەبێ، قەڵەوی هەبێ، سترێسی هەبێ، ئەبێ وەکو یەک package سەیری کەیت. ئایا بێجگە لە زەختەکە مەترسی توشبوونی بە نەخۆشیەکانی دڵی تری هەیە؟ بۆ شەکرەی چۆنە، چەوری چۆنە، گرفتەکانی تری چۆنە؟ ئەبێ بە یەک شێ بە هەموو بە هەموو ڕووێکەوە سەیری بکەیت ئینجا هەڵسا چارەسەرەکانی ڕێکخەیتەوە. بەڵام ئەگەر کەسەکە بۆ منە تەندروست بێ تەنها بەرزبوونەوەی فشاری خوێن بە شێوەی بۆ ماوەی بۆیان ماوەتەوە بە چارەسەر ڕێک ئاساییە ئەمە کە توانی ڕۆژەکەی بەردەوام بێ بەڵام هەموو جارێک ئەگەر بە نەخۆش ئەڵێن ئەگەر بێت و بەرزبوونی فشاری خوێنت کۆنترۆڵە و هیچ گرفتێکت نییە بەلانی کەمە هەفتەی جارێک زەختەکەی خۆت بگرە سێ مانگ بۆ شەش مانگ جارە پشکنینی گشتی بکە ئەوەی کە پزیشک پێت ئەڵێ بۆی بزانن ماکەکانی زەختەکە تیا دەرکەوتووە یان نا زۆر جار هەیە کەسەکە بەرزبوونەوەی فشاری خوێنی هەیە. ئاساییە ئەم شتێکی ئاساییە بەڵام دوای سێ ڕۆژ یان هەفتەیەک بە ڕۆژوو بوون هەست بە شەکەت و ماندووبوون ئەکا. بێگومان. ئەبینی پشکنینەکانی بۆ ئەکەی ئەبینی تەئسیری لەسەر گورچیلەی کردووە ئەبێ لەو کاتە بوەستێتەوە یان زۆر جار هەیە کەسەکە گرچیلەی گرفتی هەیە بە ڕۆژوو ئەبێت دوای سێ ڕۆژ پێی ئەڵێن فەحس کات و ئەبینیت بە بێدەنگی گورچیلەکانی عەزیەتێ بێت دیسان ئەبێ ڕۆژوەکەی بشکێنێت لەبەرئەوە گرنگە پابەندبوون و چاودێریکردنی خۆت. نەک تەنها بڵێ وەڵا من تەنها یەک حەبم هەیە و دکتۆرم بۆ چییە و ئەمە تۆ لە کۆتایی تەندروستەکە بۆ خۆتە. بە دڵنیایەوە ڕاستە دکتۆر ئەو کەسانەی کە ئاسایی بووە و سەردانی بەڕێزتیان کردووە کە بە ڕۆژوو بن لە کاتی ئیفتار و ڕۆژوو شکاندنە چ خواردنێک باشە ئەوان ڕۆژووەکەی پێ بشکێنن چی بخۆن لەسەر ئەو سفرە و خوانەی کە دایان ناوە چی هەبێ گرنگە؟ بەڵێ وڵی ئەمەی کە ئێستا زانست تەئکیدی لێکاتەوە خواردنە کوردەواریەکان جارێ تر ئەمانگەڕێنێتەوە سەر خواردنی کوردەواری fast food و سورۆکراو ئەمانە هەمووی تیا لابات ئەمەی کە نەخۆشیەکانی دڵیان هەیە بەرزبوونی فشاری خوێن هەیە گرنگە کە خوێی کەم تیا بێ لە سێ گرام کەمتر بێ چەوریەکانی کەم بێت ئێمە فترێکی باش ئەمانوت زەیتی زەیتون ئێستا ئاخر ڕێنمایی پزیشکی نەخۆشەکانی بڵێن نەخۆشەکان لە وڵاتی ئەمریکا تەئکید دەکاتەوە کەوا چەوری تێریش ئەگەر بێت و سروشتی بێت هی ئاژەڵ بێت ئەمەش چەورێکی خراپ نییە باشترە لەوەی کەوا کە بە دەستکاری کراوە کە پێوترێ بڵێن زەیتی گوڵە بە ڕۆژەم بابەتە. ئێستا هەر ڕۆنە، ڕۆنی حەیوانی پێ بەڵێ بەڵێ ئەڵێ ئەمە باشترە بەس مچ ڕێژەکەمان دیاری کراوە کەمتر لە سەتا دەبێ یەعنی بە درێژایی ڕۆژەکەت کەمتر لە سێ کەوچکی چێشت بێت. ئەو خواردنەی کە تاکێکە پێویستە لە چەوریەکە لە خواردنەکانیان هەبێت. دیسان میوە و سەوزە پێویستە نیوەی خواردنەکەی بەرێ. زانستی تازە ئەڵێ بە درێژایی ڕۆژەکە 400 گرام ئەبێ میوە و سەوزە بخۆیت. میوەکان ئەوەی کە هەندێکیش لەوە ترساوە. یانی نازانم چەند لەگەڵ keto یت هەندێک هەیە ڕەمەزان وەکو دەرفەتێکیش دەزانێ و لەگەڵ ئەیکا بە سیستەمی keto ش یانی بە هیچ جۆرە میوە ناخوا لە شەکری ناو میوە خراپە بۆ گیرانی بۆڕی بۆڕیەکانی خوێن و چوزانم هەمان ئەو شەکرەیە کە لە خواردنێکی تردا دەستەکەوێت لەمەیان چی؟ keto لە ڕووی زانستیەوە تەنها قۆناغێکە بۆ دابەزینی کێش، بۆ هەموو کەسێک نابێت، بۆ نەخۆشە درێژخانەکان بە شێوەیەکی گشتی نابێت، لەبەرئەوە گرفتی بۆ دروست دەکات. keto بۆ کەسێکی تەندروست، گەنج، هیچ نەخۆشیەکی نییە، قەڵەوە ئەوێ keto بکات، ئەمە ڕێپێدراوە بە شەرتێک کە گرفتی تری نەبێت، بەڵام نەخۆشە درێژخانەکان بە هیچ شێوەیەک keto نایانگرێتەوە. ئەمەی کە ئەمێنێتەوە میوە، میوە بە هەموو میوەکان بە شێوەیەکی گشتی تەندروستن. لەبەرەی سەرچاوێکی باشی ڕیشاڵ و ڤیتامینەکان، بەڵام میوەکان لە کەسانی کە شەکرەیان هەیە سنووردارەکرێ ئەو کەسانی کە میوانەی کە شەکریان زۆر تایە کەمتر یەکەیتەوە ئەگەنا میوە و سەوزە لە هەموو ڕێنمایەکان ئەمانەی کەوا خەڵک ئەترسێنن لە میوە ڕاستەکەی دوورن لە زانست هەموو زانستەکان تەئکید لەوە دەکەن کە میوە سەوزە سەرچاوێکی باشی ڕیشاڵە. هەندێک لەو ترسەش هەندێک ببورە پێشم بڕیت هەندێک لەو ترسەش بۆ وا ئەگەڕێتەوە ئەڵێن quality میوەکان ڕەنگە باش نەبێ. ئێستا ئێمە باسی ئەوە ئەکەین ئەی باسی شەکر بکەین شەکر لە زۆربەی خواردنەکانمان هەیە بێگومان چ شەکرێک خراپە ئەو خۆمان لێ بەدوورەگرین ئەم شەکرێک کە لە میوە و سەوزە هەیە ئەم شەکرێک کە لە میوە هەیە بە شێوەیەکی گشتی تەندروستە بەڵام ئەو کەسانی کە شەکریان هەیە زۆر فرۆکتۆزەکان کەمەکاتەوە ئەمەی کە بە شێوەیەکی سەلامەتە بە عام مۆزە سێوە، پرتەقاڵ، ئەم بابەتان بەشێکی گشتی لە میوەکان سەلامەتن، لە ئەم خواردنەکانە هەبن مشکیلەیان نابێت، هەتاوەکو ئەوانەی کە شەکرەش بێ بە ڕێژەیەکی سنوردار، بەس ئەوەی کە شەکری کۆنترۆڵ نییە ئیتر ئەمانە بەرچاوڕوونی بۆ ئەکەیت ئەڵێی ئەم گروپە شەکری زۆر تیایە ئەمەیان کەمترە ئەمەیان مامناوەندە، لە زۆرەکەت خوارد ئەبێ ڕێژەکەت مەحدود بێ ئەگەر لە مامناوەند خوارد ڕێژەکەی زیاتر بێ ئەگەر لە کەمەکە بوو ڕێژەکەی زۆر کراوەتر ئەبێت ئەمە گرنگە میوە و سەوزە لە خواردنەکان گۆشتەکە وەکو باسمان کرد پرۆتینەکەت ئەگەر بکرێت پرۆتینی سوکەکان بێت کە پێی وترێ lean protein ئەو پرۆتینی کە لە مریشکە هەیە کە لە ماسیە هەیە لە پاقلەمەنیە هەیە گۆشتی سوور سنووردار بکرێت گۆشتی سوور ئەوەی کە ڕێ پێدراوە ڕاستیەکەی بە درێژای یەک هەفتەی تەواو 500 گرام ڕێ پێدراوە. یانی کیلۆ ئا یانی یەک پل بۆ دوو پل لە ڕۆژێکا بیخۆیت ئاساییە بەڵام لەمە زیاتر بێت تەئسیرت لێ ئەکات بۆ نەخۆشیەکانی دڵ بۆ شەکرە بۆ بەرزی فشاری خوێن. باشە دکتۆر ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە و وەرزشیش ئەکەن لە مانگی ڕەمەزانا باشترین کاتەکانیان کامانەیە کە بتوانن وەرزشەکەیانی تیا ئەنجام بەن؟ بە دڵنیاییەوە بانگی ڕەمەزان یەکێک لە جوانیەکانی ویتە نوێژی تەڕاویح ئەوە یەکێکە لە وەرزشەکان کە ئیکا ئیتر بە دڵنیایی ئێمە عادەتەن دوو بەلانی کەمەوە سەعاتێک تێپەڕێ بەسەر خوان وا باشترە دوو سەعات بێ ئینجا بتوانن وەرزش بکەن ئەو کاتە خواردنەکە هەرسە بێ قورسایی لەسەر مەعیدە نامێنێ ئەو کاتە تەنها وەرزشەکە قورسایی لەسەر دڵەکە دروست دەکا بەڵام ئەگەر بێت و تۆ ڕاستەوخۆ دوای ڕۆژوو شکاندنەکە نانێکی زۆرت خوارد و وەرزش کەیت قورسایی ئەو خواردنەی کە لە مەعیدەیە لەگەڵ ئەوی تر زەختێکی زیاتر دروست دەکات لەسەر دڵ بەڵام بە تۆ دوای ڕۆژوو شکاندن بە دوو سەعات بە دواتر تاوەکو ئەگاتە پارشێو ئەتوانی وەرزشی خۆت بکەیت. دکتۆر سوارە دواین پرسیاری من مرۆڤ ئەتوانێت لەم مانگەیا تەنها پەنا بەرێتە بەر میوە گرینگە باسی بەڵام تەنها زیاتر لە خواردنەکانێ پەنا بەرێتە بەرەو خواردنانەی کە ڕیشاڵیان زۆرە ئیتر بەرەو بەهارە چین و گیا بەهاریەکان زۆرن ئەمە کنگرە، ئەمە تۆڵەکەیە، گۆزروانە، زۆر ئەم بابەتانە لە بازاڕەکانا هەیە و خواردنێکی بە چێژیشە و هەم بە سوودیشە. بۆ دڵیش وایە لەم مانگەیا لە کە بە ڕۆژوو بین ئەکرێ پەنا بەرینە بەر ئەم خواردنانە لە ڕووی تەندروستی دڵمانەوە؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە. ئیتر هەموو زانستەکان، هەموو ڕێنمایە تازەکان تەئکید لەوە کەنەوە کە ڕیشاڵ بەشێکی گرنگە. بۆ؟ لەبەر چی؟ لەبەرئەوەی تۆ بۆ نەخواردنێکی ناتەندروستیش بخۆیت حەزی ئینسان ناگیرێ وانیە؟ کەبابیشە خۆیت و لەفەشە خۆیت و هەمبەرگریشە خۆیت و بۆ من ئەگەر بێت و ئەو دۆنەرەی ئەمڕۆکەوە عەرزتان کرد ئەیخۆیت لەگەڵیا میوە و سەوزێکی باش بخۆیت کاریگەریە نەرێنیەکەی لەسەر لەش کەمە بێتەوە ئەمە وای کردووە کە جەخت بکرێتەوە کە ڕیشاڵ بەشێکی گرنگە ڕیشاڵ وا ئەکا ئەو خواردنە قورسایی بۆ منە پێیان ئەوترێ refined carbohydrate ئەو کاربۆهایدرێتانەی کە بە قورسی هەرسە بن زەختەکەیان کەمتر بێت لەسەر لەش بەهۆی ڕیشاڵەوە ڕیشاڵەکە خاویەکاتەوە پرۆسەی هەرسکردن و پرۆسەی ئەوە خاوەکاتەوە لە لەش و ئەکات ئەم قورسایی نەمێنێت لەبەرەوە گرنگە ڕیشاڵ. لە میوە و سەوزەکان تەئکید ئیتر کوردەواری نی ئەڵێیت هەرچیەکی لێ ئەنێیت گرینگە وێ لە خواردنەکان تا هەبێ هەم هەر ژەمێک بێ بەربانگە پارشێوە گە تۆێ خواردنی تەندروست بێ میوە و سەوزەی تیا بێت. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ ئامادەبوونت. دەستەکانت خۆش بێت دکتۆر سوارە عەلی مەولود پسپۆڕی نەخۆشەکانی دڵ و قەستەرە زۆر زۆر سوپاس بۆ. سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر گیان مەمنونە بی. جا ئیتر وردە وردە.